بینەرانی خۆشەویست شەوتان شاد بێت. ئەمشەو ڕۆژی دووشەمە بە دیداری ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبینەوە لە بەرنامەیەکی نوێی بەرنامەی نۆرینگەی گەلی کوردستان. ئەم بەرنامەیە وەکو ئێوە ئاگادارن تایبەتمان کردووە لەم سەرەتایی دەستپێکردنەوەی نەخۆشیەکە بە باسکردنی نەخۆشی کۆرۆنا. بەداخەوە نەخۆشی کۆرۆنا بە تایبەتی لە شاری سلێمانی و بەگشتی لە کوردستان زۆر زیای کردووە، ژمارەکە لە هەڵکشاندایە. سەبەب زۆرە ئێمە باسمان کردووە، بەڵام بەڕای من سەبەبی زۆری هاوڵاتیان خۆمانین کە خۆمان پابەند نەبین، خۆمان ناپارێزین و گوێ لە هیچ شتێک ناگرین لە ئەنجامی تێکەڵبوون. بەداخەوە ڕۆژانە ئێمە ئاگامان لە ئامارەکانە ئەیبینین، هەم ژمارەی تووشبووان هەم ژمارەی بەداخەوانی کە گیان لەدەستدەن ژمارەیان زۆر زیای کردووە. زۆر هاوارمان کرد هەتا ژمارەی تووشبووان زۆر بێت ژمارەی ئەوە کەسانەشی کە بێتاقەتن و نەخۆشەکە بە توندی ئەگرن ژمارەیان زیاتر ئەبێت، پاشان ژمارەی مردووان زۆرتر ئەبێت. یەک زەنگی زۆر خەتەرناک ڕووی کردووەتە شاری سلێمانی و هەرێمی کوردستان و عێراقیش بە گشتی بە ڕاستی ئەویش ئەوەیە ژمارەی ئەو کەسانی کە گەنجن و گیان لە دەست ئەیەن لە هیچ وڵاتێکا باوەڕ ناکەم ئەوەنە زۆر بووبێت لە هەموو عالەمە ئەیانوت کۆرۆنا زۆر ناکاتە کار ناکاتە سەر گەنجەکان کەواتە نەخۆشەکە ترسی بۆ هەر هەموومان هەیە نەخۆشەکە زۆر لەوە ترسناکترە ئێمە زۆر جار هاوارمان کردووە ئێمە نامانەوێ هاوڵاتیانی خۆشەویستی خۆمان بترسێنین بەڵام ئەوە خۆن ئەنجامەکان ئەبینن وای لێهاتووە هەموو بنەماڵەیەک ئیسە تێی کەوتووە تکایە با وای لێنێ هەموو ماڵەکان تیای بێت با وای لێنێ هەموو ماڵەکان کەسانی ئەوانی تیا بێ خۆشەویستانمان لە دەست بین بۆیە بێ زۆر ئاگامان لە خۆمان بێ زۆر شت بەداخەوە لەم کۆرۆنایە مەی بەسین هەموو شتێکە بەسین بە حکومەتەوە زۆر جار هاوارمان کرد تەنها گوێ لە دڵسۆزان بگرن گوێ گوێ لە پزیشک بگرن گوێ لە کەسی کە مەگرن ئەوانی کە قسەتان بۆ ئەکەن چونکە دڵنیابن ئێمە شۆک و ئێوە زەرەرمان کردو لە حکومەتە و زەرەرمەندین و هەر زەرەرمەندیش ئەبین بەڵام کاتەکە کاتی شەڕی حکومەت نییە ئەم کاتە کاتی ئەوەیە ئێمە عاقڵ بین دڵسۆز بین ئەم بەرنامانە هەمووی بۆ هوشیارکردنەوەی ئێوەی خۆشەویستە ئەوانی کە دەنگی ئێمە ئەبیستن تکاتان لێگەین بە خۆشەویستانیان بگەێنن یعنی حەزەکەم بەسەراتێکی خۆشی لێرا بیگێڕمەوە ینی ئێمە باوای لێبێت یەک جار خۆمان بە قسەی خۆمان بکەین ئەگەرنەوە ئەڵێن پیاوێکە بێ کوڕێکی زۆر لاساری ئەبێت قەت بە قسەی باوکی ناکات هەچیەکەکە بە عکسی باوکی و ئیشەکات ڕۆژێکیان بەسەر پردێکا بارێکە پەڕێنەوە باوکی ئەترسێ بە کوڕەکەی بڵێ ئاگاو لەو بارە بێ نەکەوێتە ناو ئاوەکەوە ئەڵێ ئەترسم ئیسە وای پێ بڵێم ڕێک هەڵیاتە ناو ئاوەکەوە ناچار پێ ئەڵێ کوڕم بۆ بارە هەڵنایتە ناو ئاوەکەوە وەڵا کوڕەکە ڕێک بە قسەی باوکیەکەی خاتە ناو ئاوەکەوە ئێه کابرات ئەڵێ قوڕم بەسەر خۆ ماڵەکەم فۆتا تۆ بۆ ئەوکە کوڕم ئەڵێ وەڵا باوکە ویستم ئەم جارە بە قسە بکەم جا ئێمەش ئەوەتی هین بە قسەی حکومەت ئەکەین ئیسە حکومەت لەم کاتە ناڵێ بچنەوە ماڵەوە تا کەرەنتینە ناکەن با ئێمە خۆمان ئاگامان لە خۆمان خۆمان بچینە ماڵەوە تکایە هەندێک کەس هەیە ئیشی نییە چی ئەکەی لە دەرەوە مناڵ بۆ ئەبەنە دەرێ من کە بە شوێنان ئەگەڕێن ئەبینیم پێ شەش گەنج حەڤە ساڵ و هەژدە ساڵ لە سوچێکا دانیشون دە کەس دوانزە کەس ئەمانە تووشە بن ئەمانە خۆیان لەوانەیە زۆر بە بەهێزی نەیگرن بەس باوک و دایکیان و نەنک و باپیر و پور و خاڵ و مام ئەوانە توشەکەن و لەوانەیە ئەوانە گیان لە دەست بەن بۆیە بە ڕاستی ئێمە ئاگامان لە خۆمان بێ گوێ لە قسەی حکومەت واز لە حکومەت ئەوە حکومەت نایکە کەرەنتینەش ناکە کە ئێمە زۆربەی دکتۆر و یعنی ئەمڕۆ من چوومە ناو بازاڕ زۆربەی دوکاندارەکان ئەڵێ حەزەکەین بیکەن چونکە کاسبیش نەماوە بۆیە ئەمە تاکەی تکاتان لێکەین بە قسەمان کەن ئاگاتان لە خۆتان بێ تەنها ئامانجی ئێمە هیچ شتێک نییە ئێمە لێوە زەرەرمەندترین لەم حکومەتە بەڵام ئێمە ئەمانەوێ ئێوە ئاگاتان لە خۆتان بێ و بۆیە توش نەبن. وەکو بەرنامەکانی تر و لە درێژەی باسەکانە ئەمشەویش میوانداری دکتۆرێکی ئازیز و خۆشەویست و ماندوو نەناس کە یەکێکە لەوانەی وەکو پێشمەرگە ئاسا بەڕاستی هەر لە یەکەم سەرەتای دروستبوونی کۆرۆناوە لەم شارەوە لەگەڵ پزیشکان و کارمەندان و هەموو ئەو کەسانی ترا دەوریان هەبووە لە کۆنتڕۆڵکردن و بەڕێوەبردنی ئەم نەخۆشی کۆرۆنایە کاک دکتۆر هێرش حەیدەر بەڕێزیان پسپۆرە لە نەخۆشەکانی هەناوی بەخێرهاتنێکن و سپاسیەکەین. سپاس بۆ ئێوە. گیان بەخێربێی. سپاس بۆ ئێوە. ئاگاداری چەند ماندووی لەشتان ساغ بێت. حەزەکەم سەرەتای پرسیارەکەم ئەوە بێت دۆخمان چۆنە نەخۆشەکان چۆنن ژمارەی نەخۆش چۆنە؟ سپاس بۆ ئێوە سپاس بۆ میوانداریەکەتان بە هیوای لە ساغی هەموو لایەک کاک تۆ لە ئێستا بەڕاستی لە دۆخێکی مەترسیداراین، ڕۆژ بە ڕۆژ ئامارەکان ڕوو لە سەرەوە ئەڕوات، جگە لەوەش ڕۆژ بە ڕۆژ حاڵەتی نەخۆشەکان نیشانەی قورستر و قورستریان پێ پێوە دەرەکەوێت. ڕۆژانە ئەیبینین کە ئەمە هیچ تەمە ئەم ڤایرۆسە هیچ تەمەنێک و هیچ ڕەگەزێک و هیچ نەتەوەیەک نازانێ. ڕۆژ بە ڕۆژ لە هەموو شارەکان بەتایبەتی ئێمە وەکوو شاری سلێمانی قسە بکەین نیشانەی نەخۆشەکان قورستر ئەبێ، ڕۆژ بە ڕۆژ نەخۆش زیاتر لە چاودێری ورد داخڵ ئەبێت. تەنانەت ئێشەمە ئێستا گەشتوینتە مەرحەلەیەک کە سەرجەم نەخۆشخانەکان بەرەو پڕبوونی تەواوی ئەچن کە نەتوانین ئیتر لەمەولا نەخۆش وەرگرین کە ئەمەش حاڵەتێکی مەترسیدارە لە چەند وڵاتێکی تر و لە چەند سیستەمێکی زۆر بەهێزی وەکو بەڕیتانیا بە ئەژنۆی هێناوە ئێمە بێ لە چاو ئەوانە چۆن بین لەبەرو حاڵی ئێستا حاڵێکی زۆر مەترسیدارە حاڵێکی زۆر خەمناکە ئەبینین ڕۆژانە ژمارەیەکی زۆر گەنج بەڕاستی بەداخەوە بەم نەخۆشیە بە کە بەم نەخۆشیە ئەمرن کە هیچ یانی هیچ نەخۆشیەکی تریان نەبووە لە پێشەوە هیچ نەخۆشیەکی درێژخایەن نەبووە بگرە تا ئێستا هیچ دەرمانێکی بەکار نەهێناوە کە ئەم ڤایرۆسە لە قۆناغێک هەیە بۆ لای ئێمە چارەسەریەکانی بەکارێین تەنانەت بۆ ینی بۆ ڤنتیلێتەر و ئامێری هەناسدانی دەستکرد بەداخەوە سوود فرەی ناکرێت. من هەر لە درێژی باسەکەشە باسی باوەڕ ناکەم وڵاتە بێ لە عالەمە بەقەر سلێمانی هەتا عێراقیش عێراقیش ڕێژەی مردنی گەنجان زۆرە. مردنی ڕێژەی مردنی گەنجان زۆرە بە بەراورد بە وڵاتەکانی ئەوروپا زیاتر پیرەکان و زیاتر ئەوانەی سەر 65 ساڵ سەر 65 ساڵ و چەند نەخۆشیی تریان هەبووە بەڵام لە ئێستا ئەوەی کە ئێمە ئەیبینین و ئەوی کە لە ئێمە لێ ترسین ژمارەیەکی زۆر گەنج بۆ نمونە کە موالیدیان لە بڵین لە خوار هەشتاکان لە ساڵی 1970 مەبەستم هیچ نەخۆشیەک و هیچ پێشهاتێکیان نەبووە ئەبێتە هۆی داخ یعنی لە پڕ ئەکان نەخۆشەکە لە دەست ئەی سەر ڕێ بەکارهێنانی سەرجەم پرۆتۆکۆڵەکان، سەر ڕێ بەکارهێنانی پلازما، سەر ڕێ بەکارهێنانی ئامێری هەناسەدانی دەستکرد، بەڵام هیچ جوابدانەوەیەکی بۆی نییە، کە ئەمە دۆخە مەترسیدارەکەیە، ئەمە زەنگە مەترسیدارەکەیە، بەڕاستی لە کەم موجتەمەع هەبووە بەو شێوە بێت. بۆی ئەڵێن ئەمە زەنگێکی ترسناکە بەڕاستی ئەی خەڵک هەر بێ ماڵێ و ئێمە ئەترسێنن بەس چی بکەین یانی شتەکە وایە ئێمە کاک دکتۆر من لە هەر بەرنامەکەش سەرەتای دروستبوونی کۆرۆنا ئەم بەرنامەیەمان هەبوو هەر هاوارمانەکە بووی ئەمە نەبێت چونکە ئەزانین توانای ئێمە بەڕاستی کەمە جەناب وازم بەڕێوبەری سەنتەری سەرچناری بۆ بەڕێوەبردنی نەخۆشی کۆرۆنا چەند بێتان هەیە پڕ بۆ وازامی هیچ مەجالی تیا لە ئێستا جگە لە سەنتەری سەرچنار کەەوە هەر لە یەکەم دەقەوە یعنی لە حاڵەت یەکەمەوە پڕ نەخۆش بوو نەخۆشانی شەهید دکتۆر هێمن نەخۆشانەی شەهید ئاسۆش سەرجەمیان نەخۆشخانەکان سەرجەم بێدەکان نەخۆشیان پڕ یعنی full نەخۆشە ئێستا ئەگە بتەوێت نەخۆشێک حاڵی کتوپڕ بێ ئەبێت جێگەی بۆ دروستکەی یان گەشتی لە مەرحەلەیەک ئەبێت جێگە بۆ نەخۆش دروست کەی. گەر نەخۆش بکەیتە دەرەوە هیتر بکەیتە دەرەوە. بالضبط ئەبێت چاوەڕێی باشبوونێکی زۆر ئەویش کە باشبوونەکە ئێستا واشی لێ هاتووە ئەو نەخۆشانی کە نیشانەی سووکە داخلی نەخۆشخانەکانی ناکەی ئەبێت چاوەڕێی هەندێک جار نەخۆ مردنی نەخۆشێکی بۆی نەخۆشێکی تر داخڵ بکەی بەڕاستی ئەم زەنگە کە ئێمە پزیشکان لە بیدایەتەوە هاوارمان بۆ کرد چەندها چەندها جار بۆ ئەوەی حاڵەتی گاڵتەپێکردنیش ناو خەڵک یان ئێمە کۆرۆنای بێ مردوومان هەیە ئێمە وتمان ڕۆڵێکی باشمان هەبوو یاریەکە چەند game ێکە ئێمە لە game ی یەکەما قۆناغێکی زۆر باشمان هێنا lockdown ێکی زۆر جوان هەبوو خەڵک زۆر مەل یانی زۆر پابەند بوو بە شێوەیەکی زۆر جوان توانیمان لە ماوەی دوو مانگە تەنها 130 138 نەخۆشمان هەبوو و ڕێژەیەکی مردنی زۆر زۆر کەم کە هەمویان یعنی خواست خوای گەورە لێیان خۆش بێ هەمویان تەمەنێکی زۆر و نەخۆشێکی نەخۆشی درێژخایەنی زۆریان هەبوو تا ئەم game ە هێنامان قۆناغی زۆر باشمان بڕی هاوارمان گوتمان ئەمە تەنها هدوء قبل العاصفەیە هەبێ ئاگاداری خۆم دەست پێکاتەوە دەست پێکاتەوە لە زۆربەی وڵاتەکانیش دەستی پێکردێتەوە لە زۆربەی وڵاتەکان و خۆش ئاگادار بی لە وڵاتی بەریتانیا تەنان نیشانەکان سەرەتا ئەو نەسوو بوو وتیان با بێ herd immunity ئەمە نەخۆشیی ئەو نەخۆش هەموو بیگرین هەمووی بیگرێت و مەناعە پیاکەین و دواتریش ئەمە بۆ مجتەمعەکەمان باشترە بەڵام دوای بینیمان چ کارەساتێک توش بوو ئێمە بیدایەت ئەم مەوزوعەمان بینی بوو هاوارمان کرد تکایە پابەند بن، تکایە مەسەلەکە جدییە، مەسەلە گاڵتەیە، گاڵتە نییە، مەسەلەکە سیاسی نییە، ئێمەی پزیشکان دوورین لە هەموو لایەک، ئێمە پزیشکان تەندروستی تۆمانەوێ. ئێستە ئەو پزیشکانە، ئێستە من پێش ئەوەی کە بێم بۆ ئێرە پزیشکە تەلەفۆنی بۆ کردم لە یەکێ لە سەنتەرەکانەوە، ئەڵێ بەرگە ناگرم نەخۆشەکان، نەخۆشێک بۆ منە hypoxia، کەمی ئۆکسجینی هەیە، جێگەم نییە داخڵی کەم، لە کوێ داینێم؟ بەداخەوە. گەشتوینەتە ئەو ڕادەیە، ئەمەش بەهۆی چیوە بوو، هۆکاری یەکەم بە جدی وەرنەگرتنی مەوزوعەکە، لایەنی تەندروستی لە هەموو پزیشکێکەوە، لە هەموو بەڕێوبەرێکەوە، لە هەموو کەسێکەوە، لە هەموو مامۆستایەکی زانکۆ هاواری کرد تکایە ئەم مەوزوعە جدییە، لایەنە زانستیەکەی وایە، ئێمە ئامانجمان ئەوەیە زەرەر لە خەڵک نەگەێ، ئامانجمان ئەوەیە خۆشەویستانە دەست نەیەین، ئامانجمان ئەوەیە چونکە تا bed ی خەستخانە بمێنێ، چونکە ئێمە تا ڕادەیەک ئەگەر چاودێری نەخۆشەکان بکەین، ئەگەر نەخۆشی کەمان هەبێ باشتر و باشتر چاودێری ئەکەین. بۆ نمونە ئەو کاتە nurse ێک و nurse ێک و چەند دکتۆرێک یانی بۆ نمونە قاوشێک بەڕێوە ئەبەن. ئێستا وای لێ هاتووە ئەبێ خەستخانەیە بی بە دەست چەند کەسێکەوە. ئەمەش یانی خزمە خزمەت تەندروستیەکە کەمترەکە ئەبێ چاوەڕێی مردنی خۆشەویستان بکەین لەم کاتەیە. بەداخەوە بە دڵنیایەوە ئێستا وای لێ هاتووە هەندێک کەسانی جاران واستە ئەکرا لە واستەشا دەرچووە کەس بە قسەی واستە ناکە شوێن بۆ کەس نییە بەڕاستی ینی کاکتۆر زۆر کەس ئەو قسە هەڵەیە ئەکات ئەڵێ قەیچێکە خۆ هەرە بێ بیگرین با لە ئیسەوە بیگرین من دایمەن وتومە قەیچێکە با بە مەراحل ئەگەر ئەشیگرین هەمومان با خەستەخانەکان و دکتۆرەکان و کارمەندەکان و بە ئەو سیستمە توانای ئەوەی هەبێ ئەم ژمارەیە وەربگرێت. من لە ئێستا لە چی ئەترسم پێشتریش دوێنێش لە چاپێکەوتنی ترا باسم کرد وتم من لەوە ئەترسم ئەو ژمارە زۆرەی پزیشکی ئێستا توش بووە هیچ نەبێ با ئەمانیش بە مەراحل بێ چونکە نەخۆشخانەکەمان تەواو تر نەخۆش و دکتۆرەکانیشمان بەرەو هیلاکی چوون ئێستا لە ئێستا ژمارەیەکی زۆر پزیشک و کارمەندیش توش بوون تۆ حسابی ئەمەکە ئەو ئەو کەسانی کە توش بوون لە سەرەتاوە لەگەڵ کۆرۆناوە هاتوون ئەگەر ئەمانە نەمێنن چیتر چی دوای ئەمە چی دڵنیایەوە ئەم پسپۆڕی خۆ پسپۆڕی هەناسدان و پسپۆڕی هەناوی ئێستا لە ئێستا خۆی ڕوو لە کەمیە جاوەرە ئەم چەند نەخۆش ئێستا چەنا پزیشکی پایەبڵندمان هەیە چەنا پزیشکی پسپۆر لەگەڵ چەنا کارمەند هەمویان ئێستا هەڵگر و نیشانەی قورسیشان پێ دەرکەوتووە دەنان پزیشکە بووە کە داخلی چاودێری ورد کراوە کە ئەمانە ژمارە کە زۆر بە زۆر بوو ئەو کاتە ئەو ژمارە ئەو ژمارە بێدەشی کە هەمان نەخۆشی لە داخڵەکەین ئەوەشمان نامێنێ ئەی دوای ئەوە چی؟ پرسیارەکە ئالێرایە لەبەر ئەوە ئەبێ ئەمانەوێ خەڵکیش بە مەرحەلە بێ و ستافی طبیش بە مەرحەلە بێت چونکە دۆخەکە بەرەو مەترسیەکی جدی ئەڕات. ڕۆژی پێنجشەمە دکتۆر سەباح میوانداری کردبوو لێرە وتی بەتەمای نەخۆشخانەی تەعلیمیەکە بکەین بە دیسان سەنتەری کۆرۆنا بەڵام دیسان کێشەی ئەبێ لە دابینکردنی پزیشک و کارمەند بۆی مشکلەکە لەوایە بەڕە خەریکە پزیشک و کارمەندەکانیش زۆربیان توش ئەبن یعنی مشکلەکە لە ژمارەکەیە بەس کاک دکتۆر مشکلی ئێمە لەوایە ئیستش لە سا پەنجای خەڵک بە گوێمان نەکەن. من بەداخەوە ئەو کەسانەی کە ئەڵێم کە بە گوێیان ناکەن مەسەلەکە ئەبینن جدیە ڕۆژانە چەنەها کەسی گەنج چەنەها کەسی باش بەم نەخۆشیە ئەمرن ڕۆژانە چەنەها کەس هاوار هاوار ئەکەن بۆ ئۆکسجینە بۆ هەناسەیەکی خۆش بەداخەوە ئەمە بەداخەوە کەس نییە کەس نییە ئەم حاڵەتە ببینێ بەداخەوە کۆمەڵێک کەسیش هەن هۆکارن بۆ ئەمە یانی هۆکاری کۆرۆنا و تەندروستی ئەگرێ ئێنەو بەلایەنی بژێوی خەڵک بەلایەنی شتێک شتەکە گزەقتر ئەکەن تکایە پزیشکانیش وەکو تۆ هیلاکن خەڵکیش وەکو تۆ هیلاکن معاشیشیان نیە معاشیشیان نییە تۆ ئەگەر لە ماڵەوە بی پارێزراوی ئەو ڕووبەڕووی ئەبێتەوە ڕاستەخۆ خۆی ئەچێ عیلاجی بۆ ئەکا لەبەرو ئێمە داوامان ئەوەیە داوامان ئەوەیە کە ئەو خەڵکیشی کە باوەڕی پێی نییە تکایە تکایە ئەیبینی ڕۆژانە لەوانە پرسە کە تووشی نەخۆشیەکە بوون کە ئازیزێکیان تووشی نەخۆشیەکە بووە یان کە ئازیزێکیان پێی کۆچ دوای کردووە چ عەزابێک ئەکەیت کە تۆ هۆکاری لەوەیە کە تۆ بۆ نمونە کەسێک خۆی پاراست کەسێک خۆی بە دوورگرت لە هەموو شتێکەوە جارێک پێویستی بە بازاڕ بوو تۆ خۆت ناپارێزی تۆ ئەبیتە مەترسی بۆ ئەویش ڕاستە. کەواتە تۆ بە تەنیا بۆ خۆت مەترسی نی تۆ بۆ منیش مەترسیت کە من جگە لەوەی لە دەرەوە بۆ هەیە بتبینم کە من ئەو پەڕی چوونە دەرەوەشم نەمابێ بەڵام لە خەستەخانە لە ئەخیرا هەر تووشی من نەبیتەوە تکایە کە خۆت باوەڕت پێی نییە مەبە بە هەڕەشە بۆ ژیانی من و بۆ ژیانی هاونیشتیمانیانی تریش. لەم کاتەیا یانی بەڕاستی ئێمە هیوایەکمان هەبوو بۆ گەرماکە بەس لەوە ناچێ گەرماکە دەوری هەبێ بۆ کەمکردنەوەی ڤایرۆس. من پێشتریش قسەمان لەسەر ئەمە کردبوو لەگەڵ چەند دکتۆرێکی بەڕێزیش کە زیاتر کۆرۆنا لە مریشکا هەیە و لە ڤێتەنەریا هەیە ئەڵێ من پێشتریش ئەڵێ تەنها تۆزێ virulence ەکەی کەمەکاتەوە بەداخەوە لای ئێمە هارتریش بووە چونکە لە زۆر ئاژەڵ و گیانەوەرای ترا ئەم نەخۆشیە لە مانگی حەوت و هەشتا خراپتریش بووە ڕاست. کەواتە ئەمەش ئەبێ ئاوێنەدانەوەی هەمان شت بێ کە لە ئێستایشدا لە مانگی حەوت و هەشتا کە پلەی گەرما 42 43 یە خراپتر بووە ئێمە وتمان تەنها activity ەکەی لەوە چێ کەمێک کەم کەم بێت. بکات ئەکرێ کەمی کردبێ بەڵام ئێمە کەممان نەکرد ئێمە lockdown مان ئێمە نەکرد هەر زیاتر ئێمە تێکەڵ بووین. ئێمە زیاتر تێکەڵ بووین ئێمە ڕۆژ بە ڕۆژ تێکەڵاوترە بین ئێمە ڕۆژ بە ڕۆژ گاڵتە بە پارێزبەندەکان ئەکەین ڕۆژ بە ڕۆژ گاڵتە بەوانەش ئەکەین ئێستا وای لێ هاتبوو لە ماوەی پێش ئێستا ئەو کەسی کە ماسکە ماسک و بەجێ پێ دەستکێشی پێکەن. بکردایە خەڵک گاڵتەیان پێ کرد مەسەلەکە بۆ وا بە جدی گرتووە یان مەسەلەکە بۆ وا بەجێ بەداخەوە ئەمە بوو ئەم هۆکارە بوو کە ئێمەی بەم ڕۆژە گەیاند کە ئێمەی بەوە گەیاند من نەخۆشێک بێت بیبینم کە پێویستی بە داخڵبوونی نەخۆشخانەیە جێگەم نەبێ داخڵی کەم ئەمە من گریانمێ بۆم حاڵەتە هەم سەرجەم پزیشکان و سەرجەم کارمەندان و کەسانی دڵسۆز و شارەزا لەم حاڵەتە بەڵێ گریانیان بۆ وەزعیەت بەڵام ئەڵێی چی کە ئەم کەسە خۆی نەیویستوە توش بێ بەڵام بە بۆنەی پارێز بە بۆنەی گاڵتە پێکردن و پارێز نەبوونی بەرامبەرەکەیەوە توش بووە ئەمە حاڵەتەکەی کە ئێمە تیایا ژینم. ڕۆژانە ئەبینین ئەم خۆپیشاندانانە تەبعەن من 100% لەگەڵیانێ هەموو شتێک حەقیانە خەڵک هەیە فعلەن ئەمڕۆ کە چەنە کاسە ئەوی 250 دینارم پێ بەڵام هیچ ئەبێ خۆ پارێزە دوور بن لە یەکەوە ماسکێ بەستە دەستکێش ئەچن باوەشەکەن بە یەکتریە کاک دکتۆر من هەر یەکەم بە حساب خەریک بوو lockdown کرێتەوە قەدەغی هاتوچۆ ئەو بوو بۆ ڕۆژی دواتر خۆپیشاندان کرا وتم نەتیجەی ئەو خۆپیشاندانە دەرئەکەوێت فعلا لەوەتا نەتیجەکەی بین ڕۆژانە 200 150 200 کەس لەم شارە تووشە بێت ئەمانە نەتیجەی ئەو تێکەڵاوبوونانە نییە؟ بەداخەوە کە تۆ خۆپیشاندانیش ئەکەی هیچ نەبێ پارێزبەندێکە بکە میشە وا هیچ ئەڵێم. نەبێ ماسکێک بەسە هیچ نەبێ بە شێوەیەک چونکە بەڕاستی خۆپیشاندانێکە بۆ مافی خۆت بەڵام تۆ مافی تەندروستی خۆتی بیر نەچێ حەقی خۆ حەقی تەندروستی بەسەر خۆتەوە خۆپیشاندان بۆ مافێکی ڕەوای خۆتەکەی سەر سەر و سەر چاومە بەڵام مەبە بە هۆی ئەوەی کە بەیانی بۆ load ێکی گەورەتر لەسەر نەخۆشخانەکان لەسەر پزیشکان دروست کەی خۆپیشاندان ئەکەی بۆ حەقێکی خۆتە بۆ بۆ پارێزبوون لە مافی خۆتە سەر سەر و سەر چاو بەڵام لە ئێستایا ئێمە کاتی ئەوەمان نییە لە ئێستایا من لەوە ئەترسم بەیانی و دووبەیانی سەرجەم نەخۆشخانەکانی سلێمانیش ئەگەر یەک نەخۆشخانەش نەیەڵیتەوە بۆ حاڵەتی تەواری بۆ حاڵەتێکی تر هەموویان بکەی بە کۆرۆنا چەند ڕۆژێکی تر 200 200 ڕایگەیەنین بەڕاستی بەرگە ناگری تۆ حسابی کاک تۆر ئەگەر لە ئێستا ئێمە 200 ڕاگەیەنین ئێمە دە دووسەیمان هەیە ناو بازاڕ ئاسوڕێتەوە تەنها هەڵگرە زۆر زیاتر لانی کەم سەر و 50000 و سەر و 60000 ناو سلێمانیا ئێستا هەیە کاک تۆ من چەندها کەسە ناسم توش بوون خۆیان لە ماڵەوە نەشون بۆ خەستەخانە و فەحسیشیان ئەمان نەهاتوونەتە ئامارەکەوە کەواتە ژمارە زۆر زیاترە. چەنەها نەخۆشی تریش هەن کە بۆ نمونە ئەمانە بە تاقیگەی بە PCR تەشخیص دەکرێن چەنەها نەخۆش تر هەن تەنها بە تیشک بە CT scan تەشخیص دەکرێن چەنەها نەخۆشی تر هەن سەرجەم نیشانەکانیان تیایە بەڵام لەوە ئەچێ لە تەمەنێکی باشا بن لە مەناعەیەکی باشا بن بەڵام هەڵگرن هەڵگرن ئەم بۆ خۆی نیشانەیەکی وا دەرناکەوێت بەڵام بۆ کەسێکی پیر بۆ کەسێکی بەتەمەن کارەساتەکە ئەخولقێنێت واتە ئەم دووسەیە کە ئێمە ڕایئەگەیەنین ئەمە دووسە نییە. ئەمە سەروو هەزارە لە ڕۆژێکا. من ئەزانی خەمی چیمە؟ خۆ جەنابت ئەزانی تەمەن تەقریبەن پانزە بۆ بیست ساڵ لە شاری ئێمە زۆر چالاکن زۆربەی خۆپیشاندانەکانیش ئەوانەشن بەشداری ئەکەن تیایا ئەمانەش هیچیان بە قورسی نایگرن نەخۆشیەکە بەڵام ئەیگوێزێتەوە بۆ برای بۆ باوکی بۆ دایکی بۆ نەنکی ئەوە مەئساتەکە دروستەکە لە ناو خێزانەکە. مەئساتەکە لەویا دروستەکە نەفسی کەس ئەچێتە بازاڕ چەنەها شت ئەکڕێت نەفسی کەس ئەچێتە کۆبوونەوەیەکەوە نەفسی کەس ئەچێت بۆ خواردن ئەچێتە کافتریایەکەوە ئەچێتە مزگەوتێکەوە ئەمە چەنەها کەسی تیا تووشە بێ کاریسەکە بەڕاستی خوڵقاوە ئێمە ئەمانەوێ لمیتێکی بۆ دانین یعنی ئەتوانین تۆزێک کەمی کەینەوە ناڵ ناتوانین بەریشی پێ بگەین ماساتەکە لەوێ. دکتۆر گیان یانی نیشانەکانی کۆرۆنا زۆرن بەس ئەوەی کە ئەمجارە لەم لای ئێمە دەستی پێکرد و زۆرترین کەسەکان بە چ نیشانێک یان بۆ لای ئێوە لە نەخۆشخانە داخڵ ئەکرێن؟ ئەوانەی کە زۆر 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 یانی زۆربەی نەخۆشەکان ئێمە ئیبینین سەرەتا بە گیانداهێزرانە دەست پێ ئەکا باش لەگەڵ وەکو چۆن بڵێ ئازاری ماسولکەکان دەست پێ ئەکا باش لەگەڵ نەمانی تام و بۆنە باش ئەمە وەکو سەرەتایەک باش لەوانەشی کە بە mild ی بە شێوەیەکی سووک ئەیگرن سووک ئەیگرن بەم نیشانان دەست پێ ئەکا باش بەشێک تریان بە تەنگە نەفەسی زۆر دەست پێ ئەکا لەگەڵ کۆکەیەکی وشکە کۆگەیەکی وشک و خیزەی سەر سنگە ئەمە یەکێ لە نیشانەکان بەشێک تریشیان هەیە کە ڕاستەوخۆ بەوە دەست پێکا کە توانای هەناسدانی نامێنێ بەڵام ئەوەی کە لای ئێمە زۆر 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 باوە ئێستا گیانداهێزرانە تایەک ناو بە ناو ئەو نیە تایەکی بەردەوام بێ لە گیانداهێزران و ئازاری ماسولکە و نەمانی تام و بۆنە کە ئێستا نەمانی تام و بۆن و گیانداهێزرانەکە یەکێکە لە common ترین یعنی یەکێک لە بڵاوترین نیشانەکان کێ بۆ لای ئێمە بەپێی ڕۆژیش ئەگۆڕێ تەبعەن بەپێی ڕۆژیش تا بەرەو پێشەوە بڕۆین قورسترە بێت و نیشانەکان قورستر پێوە دەرەکەوێت. هەموویان وایان لێت؟ هەموویان مەرج نییە وایان لێبێت. بەشێکی زۆریان بە mild ی ئەمێننەوە، بەشێکی زۆریان چارەسەر وەرگرن، بەڵام بەشێکیان بەڕاستی لە mild ەوە لە سووکەوە بە مامناوەند و مامناوەندەوە بێ بە قورس. باش لە سا چەندیان تەقریبەن پێویستیان بە ئۆکسجینە ئەوانەی کە داخڵ ئەکرێن؟ ئەوەی کە داخڵ ئەکرێت لە ئێستا لە سا سەی پێویستی بە ئۆکسجینە، چونکە ئێستا ئەوانەی کە نیشانەی مامناوەند بەرەو قورسە تەنها توانی داخڵ کردنی ئەو نەخۆشانە سوکەکان هیچ داخڵ ناکرێت. سوکەکان بە هیچ ئەوەی کە نیشانەی نییە ئەوەی کە نیشانەی سوکیشی هەیە ئەوەی کە نیشانەی سوک کەمێک ینی لە پێشتریش هەیە بەرەو مامناوەند باش mild to moderate ی بەڕاستی لە ئێستا ناتوانین توانی داخڵکردنی ئەوشمان نییە. خۆی ئەگەر شاڵە بەرەو چاک بوونەوە بڕوا تا چەند ڕۆژ نیشانەی تیا ئەبێ؟ خۆی بەپێی نەخۆشەکە ئەگۆڕێ بەڵام باش ئەوەی کە زۆرترین دە ڕۆژ نیشانەی هەبووە دە ڕۆژ بۆ 14 ڕۆژ نیشانەی باش هەبووە بەڵام نەخۆشێک و بۆ نەخۆشێکی تریش ئەگۆڕێت. عادەتەن لە دوای دە ڕۆژەوە بەرەو سوکی ئەڕوا گەر بەرەو ئیشاڵا. سوکی ئەڕوات و کە چارەسەر وەرەگرێ بەرەو سوکی ئەڕوا بەشێکیان جوابدانەوە بۆ عیلاجەکان ئەبێ و بەشێکی کەمیان ئەتوانین بڵێین 20%یان بەرەو مامناوەند و بەرەو قورس ئەڕوات. فەحسیان بۆ ئەکەن و یان CT scan یشیان بۆ ئەکەن بۆ چاکبووەکان؟ بۆ چاکبووەکان بەپێی پرۆتۆکۆڵەکە ئەڵێ هەموو کەسێک کە positive ئەبێ تا نەمانی نیشانە هەموو سێ ڕۆژ جارێک ئەبێ PCR ی بۆ بکەیتەوە. فەحسی خوێن فەحسی swab ەکەی کە swab ەکەی بۆ بەڵێ ئەکەی لێ وەرگیرێ. سێ ڕۆژ جارێ بۆی ئەکەیتەوە بزانی negative بووە یان نا باش. کاتێکیش ئەڵێی کە ئەمە هیچ کە لانی کەم سێ ڕۆژ بە نیشانەی نەمابێ سێ ڕۆژ جارێ PCR ی بۆ ئەکەیتەوە ئەبێ دوو جار PCR ی لەسەر یەکیشی negative بێ ئەنجا بە وەڵی چاک بۆتەوە CT scan بۆ بۆ چاکبووەوە ناکەیت چونکە ماوەیەکی ئەوێت لانی کەم چوار هەفتە بۆ شەش هەفتەی ئەوێت بۆ نەمانی نیشانەکانی بەشێکیشیان بە ئەبێ بە وەکو چۆن بڵێ بە ڕیشاڵبوونی سییەکان کۆتایی دێت. تەسەورەکی لە داهاتووە زەرەریان لێ بات کێشەی هەناسەدان و هەناسە تونگی و ئەو شتانەیان هەبێت ئەم نەخۆشانە تا ئیستا هیچ بەتەئکید بەحس و شتی لەسەر کراوە؟ ئەوەی کە لە وڵاتەکان کراوە بەشێکیان بە ئەبنە old fibrosis واتە ئەبێ بە بە ڕیشاڵ بوون ڕیشاڵ بوون بە ڕەقە ڕیشاڵ بوون بێت چونکە سییەکان. ئەمەش زۆر تا ئەمە بەحسەکان ئەمە جارێ بەس بەحسە چونکە خۆت زانی چەند سێ شەش ساڵێکیش تێپەڕ نەبووە بەسەریا بەڵام ئەو نەخۆشانەی کە لە لە سارس و لە مێرسا هەبووە بەشێکیان بە fibrosis کۆتایی هاتووە ئەم نەخۆشانەی ئێستاش کە بەشێکیان لە چاودێری ورد بوون و بەشێکیان ماونەتەوە بە fibrosis کۆتایی هاتووە هەرچەنە ژمارەیەکی باشیشیان لێ چاک بۆتەوە وەکو پێشتر. لەوانەیە تۆزێ کێشەی ئەوانی تەبەن کە زۆر بە خراپی گرتویانە ئەوەی بە ئەوانە. زۆر بە خراپی گرتبێتی بە fibrosis کۆتایی بێت و ئەکرێ لە تەمەنێکی یانی بەرەو سەرە کێشەی هەناسانی بۆ دروست کات. هەناسە تونگی ئەو شتانەی بەڵێ. بۆ دروست دەکەن. دەستەکانت خۆش بێت ئەگەر برادەران ژمارە تەلەفونەکانمان بۆ دانێن لەسەر شاشەکە هاوڵاتیانی خۆشەویست دەتوانن پەیوەندیمان پێوە کەن ئەوانەی کە حەزەکەن زانیاریتان هەبێت حەزەکەم پرسیار لە کاک دکتۆر کەن ئەتوانن پەیوەندیمان پێوە کەن سەر ژمارەکانتان بۆ دانێن ئەتوانن پەیوەندیمان پێوە کەن دکتۆر گیان هیوایەکی زۆر خۆشەیە بە دروستبوونی چارەسەر یەکێ لەو شتانی کە من دایمە بە هەموو کەسێک ئەڵێم لێم پرسی ئەڵێم بەس پەلە نەکەین قەیچێکە با درەنگتر بیگرین بۆی بەشکم چارەسەرێ بدۆزرێتەوە بە تایبەتی دەرمانێک هەیە من نازانم تا چەند جەناب ئاگادار بیت بەوەی کە عێراق باسی ئەکا و تا چەند سیقەمان بەمانە هەبێت کە لە عێراقا باسی ئەکەن بەس من بە تەفسیل لەسەر ئەوی ڕووسیا خوێنمەوە دەرمانی ئەڤی فاڤیرە وابزانم favipiravir. بڕوات پێی هەیە تو ئەمە ئێمە وەکو عەفوم کە وەکو تامی فلو ئەوانە بەڕاستی بۆ ڤایرۆسەکانی تر زۆر سوودی هەبوو. ئێمە پێش ئەوەی کە ئەمەش بێت کە ئێشتا نەگەشتە بە کوردستان بە حساب لەم چەند ڕۆژە بگا بە کوردستان فاڤیپلاڤیریش بەڵام ئێمە پێشتر ئیسفادەمان لە کالێنترا کالێترا کردووە باشی کە دژە ڤایرۆسێکە و دوو دژە ڤایرۆسە بەیەکەوە و عەلامەتی باشی هەبوو زۆر لەسەر زۆربەی نەخۆشەکان بەڕاستی یانی جوابدانەوەیەکی باشیان هەبوو ئەمەش بەپێی ئەو دیزاینەی کە کراوە کە کۆرۆنا لەسەر چی ئیشەکە لەسەر چەند receptor ێک ئیشەکە ACE inhibitor و ئەوانە وەرگێ بەڵێ و لەگەڵیشا چارەسەرێک کە لە ئەمریکا زۆر زۆر بەکارهاتووە ڕێمدیسنڤیرە کە ئەوەش چارەسەرەکەی زۆر زۆر گرانە یانی بۆ نەخۆشێک ئەگەر بەکاری بێنی لانی کەم سەروو 10000 دلاری تێ ئەچێت بۆ یەک نەخۆش کە بەکاری بێنی ڕێمدیسنڤیر کە لە زۆر بەکارهاتووە بەڵام فاڤیپلاڤیر بە حساب هۆ هیوایەک هەیە چارەسەرێک شەیە کە هەم entry و هەم سێڵەکانیش کەمترەکاتەوە لە ئێستاە research ەکان ئەڵێ زۆر لە کالێترا باشترە لە ڕوسیا بەڵام ئێشتا نەگەشتۆتە لای ئێمە تا تاقیکردەوە بەڵام پێ research ەکان ئەڵێ زۆر ینی effect ی زیاترە لەم دەرمانی کە پێشتر بەکارهاتوون. دەست و چاوی خۆش بێت پەیوەندیمان لەگەڵایە کاک دیار لە سلێمانی و فەرموو کاکە دیار. شەو باش کاکە گیان. شەو باش چاوەکەم. ڕێز و خۆشەویستیم هەیە بۆ میوانەکەت و بۆ خۆشت. سوپاس بۆ جەنابت. برای بەڕێزی من بەڕێزی. نەخۆشی دکتۆرم بڵێین لە فەحس بۆ کراوە کە گوایە نیشانەی کرۆنام تیایە. باش. بەڵام لە دوێنێ تۆزێ ئازاری سەرم هەبوو ئەو عیلاجانەی کە دکتۆر بۆی داناوم مچەلە خوا بەزیابێ یەک ئازار و هیچ شتێکم نەماوە بەس تۆزێ بە سەرئێشەیەکی بەسیت گرتم. باش. خۆشم کەرەنتینە کردووە لە ماڵەوە و نەچوومەت بە هیچ لایەکات هەتا کات و ساتی خۆی تەواوە بێ عیلاج. باش. دەستخۆشی لەو برا فەحسەکەو بەڕێزەش کردووە کاکە ئەکەم. دیار؟ بەڵێ فەحسەکەم کردووە و پۆزەتیڤە. پۆزەتیڤ دەرچووە. یانی چ پرسیارێک هەیە لە کاک دکتۆر چ ڕێنماییەکە؟ پرسیارەکەم ئەوەیە ئایا من ئەگەر کێشەیەکی نەستی و نە هەناسە و بۆ نموونە نە سەرئێشە و نە ئازاری جانم هیچ شتێکم نەمێنێ هەر لە ماڵەوە دانیشم و خۆم کەرەنتینە کەم یا تۆ چەند ڕۆژە واو چاوەڕێی لێ چی هاتووە بکەم؟ چەند ڕۆژە فەحسەکەو پۆزەتیڤە؟ دوێنێ نیوەڕۆکەی دوێنێ سەعات نۆی بەیانی پۆزەتیڤ. یانی دوو ڕۆژە تا ئیستا. بەڵێ. بەس سەر چاو کاکە دیار گیان وەڵام بەس تێی نوشە. شکر لە خوا بەزیابێ وەزعم باشە وەکو کەسێکی ئاسایی وام و بەس دوێنێ ئازاری سەرم زۆر بوو و دەستخۆشی پرسیاری لە نێلی پێ دکتۆرەکەم بەڕاستی هەقی وا هەیە دوای ئەم کورۆنا ئیشاڵا بە خۆشی کۆتایی بێ پەیکەرێکی لەبەر دەنگی سەرا لە ئاڵتون بۆ بکرێت چونکە ئیشاڵا بەڕاستی لەشیان ساغ بێ. فریشتەیەکە بۆ ئەم وڵات. ئەمە لەشیان ساغ بێ هەموومان ئاگادارین. لەشی ئێوەش برا ساغ بێ بە هیوای گەورەی سەلامەتی. دەستان خۆش بێ و پرسیارە نێلی خۆشحاڵ. نێ. بەسەر چاو کاکە دیار گیان ئیشاڵا وەڵام تێینەوە. کاک دیار. سازان خان لە سلێمانیەوە فەرموو سازان خان. شەوتان باش. فەرموو دادە گیان سەرچاو. دەست خۆشی بەرنامەکەتان لێکەم زۆر سوپاست سوپاسی دەکەین. دکتۆر هێرش و هەموو ئەو دکتۆرانە ئەکەم کە لەم نەخۆشیە ڕۆڵێکی گەورەیان بینیوە و هاوکاری یەک تۆز دەنگت نەخۆشەکانیان بەرز کردوە. کەیتەوە سازان خان عەزێت نەبێ. دەست خۆشیتان لێکەم زۆر سوپاسی دکتۆر هێرش و هەموو ئەو دکتۆرە بەڕێزانی ترەکەم کە لەم بوارەیا ئیشەکەن. سوپاس بۆ جەنابت. سوپاس بۆ جەنابت. من خۆم دوێنێ فەحسەکەم بە پۆزەتیڤ هاتۆتەوە باش. بەڵام 14 بۆ پانزە ڕۆژ لەمەو پێش بەرکەوتنم لەگەڵ توشبوویەکی کۆرۆنا هەبووە. باشە. ئێستا ئەمەوێ بزانم چەنەم ڕۆژە من توش بووم و چۆن بزانم چەنەم ڕۆژە و ئەتوانم کەی پلازما بەم بەڵام هیچ نیشانەیەکشم نییە. هیچ چارەسەر و شت وەرەگریت؟ هەر خۆم لە ماڵەوە حەبی زینک بەکارەهێنم لەگەڵ ڤیتامین دی و ڤیتامین سی و هیچ نیشانەیەکشم لێ دەرنەکەوتووە تا ئێستا. لە ئێستا هیچ نیشانەیەک نییە و تەنها بەرکەوتنە هەبووە پێشتر؟ بەڵێ بەرکەوتنم هەبووە 14 ڕۆژ لەمەو پێش. باش. لەسەر چاو سازان گیان جوان تەیبین ان شاءاللە. دەستت خۆش سەر بێت. چاو دادە گیان خوات لەگەڵ. باوکی محمد لە دەربەندی خانم فەرموو باوکی محمد. دەباشە پەیوەندیەکە نەما بێت کاک تۆ گیان کاک دیار باسی ئەوە کە بە سەریەشە گرتوێتی دوو ڕۆژە پۆزەتیڤە ئەڵێ تا چەند خۆم کەرەنتینەکەم و تۆزێ حاڵەتی نەفسی و شتەکەی چۆن نەترسن لە ماڵەوە. ئەم نەخۆشی کاک دیار بە سەرێشە گرتوێتی بەرکەوتنی لەگەڵ کەسێک ترا هەبووە کە توش بوو بووە لە ئێستا ئەوەی کە مهمە supportive ەکان عیلاج supportive ەکان بەکاربێنێت لانی کەم بۆ هەفتەیەک لە ماڵەوە بمێنێتەوە پاشان لە دوای نەمانی نیشانەکەی هەموو سێ ڕۆژ جارێک ئێمە PCR ی بۆ بکەینەوە فاسکاتەوە بەڵێ swab ەکەی لێ وەرگرینەوە هەموو سێ ڕۆژ جارێک دوو جاری negative و بەسەرێکە ئەو کاتە پێی ئەڵێن کە تۆ پاک بوویتە لە ڤایرۆسەکە لانی کەم هەفتەی دوای ئەوەش ئەبێت سەرجەم پارێزبەندیەکان وەک چۆن پێشتر بەکاری ناوە بەکاری بێنێ ئەنجا چەل دەست کاتەوە بە چالاکی ڕۆژانەی واتە دوای نەمانی نیشانەکانی هەموو سێ ڕۆژ جارە بەس لە ماڵەوە بێت و خۆشی جیاکاتەوە خۆی جیاکاتەوە لە پێشتر ئەمە وەکو ڕێنمایەک بە هەموو نەخۆشەکان وتوانە ئەوانەی کە ئەینێرینەوە ماڵەوە بەڕاستی کە پۆزیتیڤن سەرجەم پارێزبەندەکان بەکاربێنن دەستکێش و ماسک بەکاربێنێ تەوالێت و شتەکانی جیاواز بێ دوور بێ لە خەڵک. یانی بەرکەوتنی نەبێ لانی کەم ئەو کەسانەشی کە شتی بۆ ئەهێنن لە دوورەوە بۆی بێنن تا ئەونەی نیشانەکانی نامێنێت و سێ ڕۆژ جارێک PCR ی بۆ کەین دوو جار لەسەرێک PCR ی negative ی هەبێت. دەست و چاو خۆش بێت با ئەو پەیوەندیە وەرگرین و باوکی محمد لە دەربەندی خانم فەرموو باوکی محمد. ئەلۆ. فەرموو چاوەکەم. کاکە دکتۆر ئەوە سێ ڕۆژ چوار ڕۆژە هەموو گیانم ئێشێت پۆنستان و مایەجەسیکم خوارد جارجار تام هەیە و ئارەقیشە کەم و چاکیشە بمە و ئیتر نازانم پێویستە کا فەحس بکەم چی بکەم بەس نە کۆکەم هەیە نە پژمەم هەیە نە ئاوی لوتم هەیە نازانم پێویستە کا فەحس بکەم نە تەنگە نەفەسم. چی کۆکەی نییە؟ پرسیاری هەیە دکتۆر گیان هیچ کۆکەیەکە نییە؟ نەوەڵا. لەشداهێزرانە هەبووە لەگەڵی؟ کەم. کەم. ئازاری ماسولکان لەگەڵ بووە؟ بەڵێ. تاکە ناوبەناوە یان بەردەوامە؟ وەڵایی ئەو حەبانەی خۆم چاکەبم کە چیتر ڕۆژێ دوای ئەوە هەم تەقریبەن هەست و ئازارە کەمە تۆزێ. ئاخر جارێ چ قەر لە ئەوی بیرێ بێت چویتە دە هیچ قەرەباڵخیەکەوە هیچ کەسێک گومان لێکراو بینی بێت؟ وەڵایی قوربان گومان لێکراو نازانم هەر کەسێک کە تای هەبووبێ پژمەی کۆکەی هەبووبێ لەگەڵی؟ هیچ هیچ هەستم بە هیچ نەکرا و شتیشم بۆ کەس نییە. باشە باش جواب تێینەوە. باشە باوکی محمد گیان وە جواب تێینەوە ان شاء اللە. لە ماڵە کاک دکتۆر. سێ کەس وان باش تێگەشت. زۆر چاک بەسەر چاو جواب تێینەوە ان شاء اللە. خوات لەگەڵ. ڕەوا لە هەولێرەوە فەرموو کاکە ڕەوا. ئالو سلام علیکم. علیکم السلام. کاک دکتۆر باشی ئەحواڵت؟ سەرچاو گیانەکەم. دەست خۆشی بۆ بەرنامەکەتان زۆر سوپاس بۆ سوپاسی جەنابت دکتۆری دەکەین. بەڕێز. وەڵا ئەرک نەبێت دوو پرسیارم هەیە لە خزمەتتان. فەرموو. جیاوازی ئەو فەحسی PCR لە خوێن و لە ئەوەکەی لە لوت یان لە قوڕگ سوابەکە وەردەگیرێ فەرقی هەیە؟ باشە ئەوە یەک. بەڵێ. پرسیاری دووەم وەکو شتێک کاک دکتۆر لە خەستەخانەکان ئەگەر بکرێت داوا کەسانە کە چاک دەبنەوە بەڵێ. داوایان لێ بکا یان وەک تۆزێک ئەوێک تەشجیع کردنێک هەبێ بڵێ 14 ڕۆژی تر بێیەوە بتڵێ خوێن ببەخشی بۆی سوود لە پلازماکە وەربگیرێت. بەس بەسەر چاو کاکە ڕەوا گیان ئەوە خۆم هەر یەکێک بوو لە بڕگەکانی کە لە بەرنامەکە باسی ئەکەین ان شاء اللە. یانی پێش ئەوە بێت تۆزێک ئەو نەخۆشانە تەشجیع بکرێ یان شتێک سەچێک شتێکیان لێ بگێڕدرێتەوە بڵێ دوای 14 ڕۆژی تر وەرەوە سەردانی نەخۆشخانە بکەوە ئەگەر توانات هەبوو بتڵێ خوێن ببەخشی بۆی پلازما زۆر بێت. بەسەر چاو جواب تێینەوە ان شاء اللە. مەمنونین دەست چاوەکەم خۆش. کاکە ڕەوا خوات لەگەڵ. پەیوەندی ترمان لەگەڵایە کاکە دیار لە سلێمانیەوە فەرموو کاکە دیار. ئەم کاتەو باش کاک دکتۆر. ئەم کاتەو باش چاوەکەم. زۆر سوپاستان کاک دکتۆر جان ئەم پرسیارێکم هەیە. فەرموو. وەڵایی کاک دکتۆر جان ئەوەی ڕاستی بێ من سێ چوار ڕۆژە توشی قوڕگێشە بوومە. باشە. جا قوڕگێش. کاکە دیار. تەنها قوڕگێشە دێت. کاکە دیار. بەڵێ گوێم لێیە. فەرموو سێ چوار ڕۆژە قوڕگێشەت هەیە فەرموو. وەڵا قورگم ئێشێ و ئیسە هەموو دەم چاوم ئێشێ زۆر زۆر زیاد لە حەد ئێشێ بەڵێ. ئینجا ناتوانم یەک شت هەڵم پشتم ئێشێ لەگەڵیا. باش لەرز و تا تۆز و کۆکە. شتیشم زۆر خواردووە تۆ ئەم تۆزەکە هەیە ئەیگەیتە ئاوی باش تێکەڵێکەی بەڵێ. ئەو تۆزەم زۆر خواردووە. کۆکە هەناسە توندی تا ئەو شتانەو نییە؟ وەڵایی ئەوەم نییە بەس هێزم تیا نییە و چەند دەم ڕۆژێ چاوم سێ سڕە. چوار ڕۆژ. دەموچاو ئایا پشتت لەگەڵیا ئێشێ ئازارەکە چێ بۆ هیچ شوێنی ترت یا ئەم ئەمە تازەیە و تازە دروست بووە؟ وەڵایی تازە دروست بووە گیانم ئێشێ ئەڵێی بڵێم سڕ بووە. ئەڵێی سڕ بووە باش. بەسەر چاو بەس کاکە دەم دیار چاوم گیان ئیستا وەڵام هەمە تێینەوە خەریکە ان شاء اللە. ئەتەقێ. خەمت نەبێ بەسەر چاو ان شاء اللە ڕێنماییت ئەکەین. هیچ. دوا پەیوەندی مام مژدەخان لە عەربەتەوە فەرموو مژدەخان. ئەلو. فەرموو دادە گیان. چاکی دکتۆر گیان. زۆر سپاست دەکەین فەرموو. قوربان دوو ڕۆژە دکتۆر ڕشانەوەکی زۆرم هەیە و سکچوون. باشە. وتم هیچ نیشانەیەکی ترم نییە وەکو تا کۆکە حیچ وتم دکتۆر فەحسم فەحسم نەکردووە بەس وتیەتی هەر لە خۆ یعنی وتیەتی کۆرۆنایە نا گیان وتم داهێزرانێ لەگەڵ دە مژدەخان گیان گیان داهێزران ئازاری ماسولکە تای حیچ ناو حیچ بەناو. حیچ بەس هیلاک بووم زۆر هیلاک بووم خۆرێکی زۆریش لێی داوم بەڵێ هیچ. ئیتر وتم لەوە ئەچێت وتم با هەر پرسیارێک بکەم بزانم. کەسی ترتان لە ماڵەوە وایە؟ نەخێر. هیچ خواردنی دەرەوەت خواردووە؟ بەڵێ. باش. بەسەر بەڵێ. چاو مژدە خان ئیشاڵا ڕێنماییت ئەکەین. دەست خۆش بێ سەر یاخوا. چاوم دادی گیان خوات لەگەڵ. کاک توگیان با لە سازانەوە دەست پێ بکەین. تەبەن خۆی ئەڵێ 14 بۆ 15 ڕۆژ پێش ئیسە بازم ڕێک typical incubation باش با لێرە پرسیارەکە هەر ئیسە بکەم چەنە لە چەند ڕۆژەوە بۆ چەند ڕۆژ بۆی هەیە نیشانە لە نەخۆشێکا دەرکەوێت کە بەرکەوتەی هەبووبێ؟ پاش بەرکەوتن ئەوی کە لە بەحسەکانا کراوە ئەڵێ پێنج point دوو ڕۆژ ئێمە با بڵێین لە پێنج ڕۆژەوە پاش بەرکەوتنەکە تا ماوەی 14 ڕۆژ لە هەنێ شوێنیشا تا 27 ڕۆژ نیشانەکان دەرەکەوێت بەڵام ئەوەی کە common ە ئەوەی کە زۆر بڵاوە لە پێنج point دوو ڕۆژ واتە لە پێنج ڕۆژەوە بۆ 14 ڕۆژ نیشانەکانی تیا دەرەکەوێت. ئەمیش ڕێک وابوو و بەس ئەڵێ هیچ نیشانەم نییە ئەمە کەواتە بە سووکی گرتوێتی باشتر. ئەمە بەس توانین بڵێین بەس carrier ە mild یش نییە ئەمە بەس بەس هەر ئەبێ خۆی پارێزێ خۆی کەرەنتین بکا. ئەمە خەتەرترە چونکە خەڵک خۆی لێ ناپارێزێ ئەمە کۆکە پژمەی نییە تا خەڵکی خۆی لێ دوور خاتەوە لەبەرئەوە ئەمە ئەبێ خۆی بە دوور کا لە خەڵک بۆ لانی کەم بۆ ماوەی ئیستا لە زۆربەی وڵاتەکانە فەحسی چاکبووەوەش ناکەن چونکە فریا ناکەون بەڵام لای ئێمە تا ڕادەیە ئێمە ئێستاش هەریکەین خۆی بپارێزێ بۆ هەفتەیەک دوای هەفتەیەک PCR کاتەوە بە هەموو شێوەیەک ئەگەر positive بوو هەر سێ ڕۆژ جارێ ئەیکاتەوە ئەگەر negative بوو ڕۆژی دوای ئەوە ئەیکاتەوە ئەگەر ئەو کاتە ئەڵێن کە دوو negative بە دوای یەکا بوو ئەڵێن تۆ چاک بوویتەتەوە. فەحسەکەی نەکرد دوو هەفتە سێ هەفتە ئەگەر هەر لە ماڵەوە بێ نەچێتە دەرێ باشتر نیە ئیتر بۆی هەر خۆی پارێزێ باشتر لە هەموو. وایە خۆی سەر زۆربەی وڵاتەکانە ئەڵێ بۆ نمونە کە نیشانەکانی ئەونە سوکە لانی کەم 14 ڕۆژ پاش positive بوونەکە باش. لە ماڵەوە بمێنێتەوە هیچ نیشانەی نەما ئەو کاتە ئەتوانێ ژیانی ئاسایی خۆی دەست پێ بکاتەوە. دەستەکانت خۆش بێ. باوکی محەمەد لە دەربەندیخانەوە سێ چوار ڕۆژ گیانەشە کەمێک تا بەڵام خۆی مشیلەکە ئەوەی خەڵک لە خۆیەوە چێ دەرمانی ئازارشکێن ئەخوا بۆنستان و مایجسیکی خواردوە تەبعەن ئازار و تاکەی ناهێڵێ بەڵام کاتیە. کە مەفعولی نەما دەست پێ ئەکاتەوە. بەڕاستی ئەمە چەند کەسێکیان تریشیان لە عایلەکەیا وایە ئەمە ئەبێ swab ی لێ وەرگیرێ ئەبێ فەحس کا. ئەبێ فەحس کا ئەبێ خۆی جیاکاتەوە ئەبێ لەو کەسانی کە بۆ ئەندامەکانی ماڵەوەیان کە سەلامەتن ئەوان دوور خاتەوە لە خۆی لە شوێنێکا بن ئەم سێ کەسە بە یەکەوە بن تا ئەوەنەی نەتیجەی فەحسەکەیان دەرەچێت بە positive ی یا بە negative ی ئەگەر positive بوو ئەوە بێ چارەسەرەکان چارەسەری نەخۆشیەکەیان بۆ بکرێت و بزانێت کە ئەمە کۆرۆنایە ئەگەر negative بوو بەدوای سەبەبی ترا بگەڕێت هەر کەسێ لەوانەیە و نایەوێ فەحس کات نابێ هەر لە ماڵەوە بێت و خۆی پا وەکو کۆرۆنا حساب بۆ خۆی بکات. ئەمە ئەمە لە وڵات لە کاتێکان کە ئاوا بڵاو بوویەوە ئەمە کۆرۆنایە until proven otherwise. یانی تۆ وەکو کۆرۆنا حسابی من وەکو کۆرۆنا ئێستا ئەم ئەم نەخۆشە کۆرۆنا دایانێ. خۆ پارێزە و با کەسی کەش توش نەکەی. خۆ پارێزە ڤایتامینەکان بەکاربێنە supportive treatment ەکان کە بڵاو لە بەڵێ چەند چارەسەرێکە لە ڤایتامین سیەوە ڤایتامین دی زینک و ئێستا میلاتۆنینیشی بۆ add کراوە لە تازترین بەحسەکانە ئەم چوارە بەکاربێنە لانی کەم دوو هەفتە لە ماڵەوە بمێنەرەوە ئەو کاتە دووریش بە لە ئەندامەکانی تر بە ئەوانیش توش نەبن نەبا کەسیشیان بە قورسی وەریگرێت. کاک ڕەوا دوو پرسیاری کرد پرسیارێکیان ئەو هەر تەوەری بەرنامەکەی منە یەکەم PCR فەرقی هەیە بە خوێن و بە swab کە لە لووتی وەریەگرن؟ ئەو PCR ەی کە ئەوان ئەو بە خوێن ئەڵێ IgG و IgM ە ئەمە لە negative ەکەی یانی exclude ی هیچ ناکات واتە ئەگەر negative سوودی نییە بەڕاستی سوودی نییە ئەمە لە کاتێک ئەم ئیسفادەی لێکەین IgG و IgM ەکەی ئەمە لە دوای ئەوەی کە نەخۆشەکە نیشانەی قورسی ئەبێت دژەتەن دروست ئەکات دژەتەنەکە بۆ بەرگریەکەی بەرگری دروست ئەکا ئەمە لە IgM ەکە و IgG ەکەی IgM ەکەی لە کاتێکە کە positive بێت کە هەر بەردەوامە لە acute infection ەکەیە یانی recent infection ینی ئیلتیهابێکی تازەیە کۆرۆناکەیە کە بوو بە IgG ەکەی کەواتە ئەم مەناعەی دروست کردووە دوای 14 ڕۆژ لە چاکبوونەوەکەی ئەتوانێت پلازما بات وەکو تەشجیعکردنی کاکەڵا ئەو من تەشجیع من ئەمێ ها بە شێوەیەکی دی پرسیارەکە لێکەم بەڕاستی نەک ئەم و من زۆربەی نەخۆشی خۆم و خەڵک باسی ئەوە ئەکات یەعنی واز لە حکومەت و هەموو شتێ بێنن خۆمان لە ڕێی دکتۆر سەباح و بەڕێوەبەری تەندروستیەوە میکانزمێ دانرێ بۆ ئەو نەخۆشانە خۆتەزانی نەخۆشی تر بچێ بۆ هەر شوێنێ هەتا لە نەخۆشخانەی حکومی پارە ئەیات بەس کۆرۆنا هەموو شتێکی بەلاش هەتا خواردنەکەشیان نەخۆشێک کە وابێت ئەمە ڕەبتی بە هیچ شتێکەوە نیە بەڵام ڕەبتی بە چەندها کەسی ترەوە هەیە کە بەڕاستی بێتاقەتە من براکەم دکتۆرە مقیمە ئیسە تەدەڕوجە تەلەفۆنی کرد ئەمڕۆ برادەرێکیان کە ئەویش پزیشکە باوکی وەزعی خراپ و کەسی دەست ناکەی بۆ پلازما بەڕاستی شتێکی ناخۆشە خەڵکێ داوای پارە ئەکات ئێوە ئەبێ میکانیزمێ دۆزنەوە بۆ ئەمە بۆ ئەو کەسانی سوپاس بەخۆ ئەوەتە خۆزەین ڕۆژانە ئێمە چەند خەڵکە ترسێنین ئەڵێن نەخۆشەکە وا زۆرە بەڵام چاکبووشمان زۆرە چۆن ئەمانە وا لێ بکەن ئێوە کۆنترۆڵی کەن میکانیزمێکمان بۆ دانن بۆ ئەو پلازمایەمان ئێمە لە ئێستایا ئەو نەخۆشانەی کە ئەیانبینین سەرجەمیان وەکو بەرچاوڕوونیان بۆ کەین کە پلازما چیە بتڵی خوێن ئەیت و پلازماکەی لێ وەرەگیرێ واتە ئەمە لای خەڵک قورس نەبێ بڵێ پلازما چۆن وەرەگیرێ پلازما چۆن لە خوێن بتڵی خوێنە بتڵی خوێن وەرەگیرێ ئێستا تەندروستی سلێمانی شتێک تازەی کردوە کە ئەمڕۆ یەکەم تەجروبەی کرد ئەویش plasmapheresis ە واتە لە یەک کەسا کە خوێنەکەی کە لێی وەرەگرین ئەتوانین لە ئێستایا لە یەک کەس بۆ سێ کەس پلازما وەرگرین کە ئەمە تازەیە و لە هیچ شارێکی کوردستانا نەکراوە بگرە لە تەنها لە چەند شارێکی عێراقیشا کراوە. زۆر باش. ئەمڕۆ یەکەم تەجروبەی کرا خۆشبەختانە سەرکەوتوو بوو توانا لە یەک کەسەوە 600 سیسی وەرگیرێ کە هەر 200 سیسی بۆ یەک کەسە باش. واتە توانا لە یەک کەسەوە بۆ سێ کەس وەرگیرێ. زۆر باش. ئەمە ئەمە ئێمە بەردەوام تەشجیعی ئەو کەسانە ئەکەین جگە لەوە ئەوانەیشی کە یەن فەحسی دووەم و چاکبوونەوە ئەکەین. عەفوم کە دکتۆر ئێمە ئەمانەوێ لە تەشجیع دەرچێ بەڕاستی مەسەلەن ئەو نەخۆشەیەک کە یەکەم جار عیلاجی ئەکەیت و هەست دەکەی بەرەو با پێش ئەوەی لە خەستەخانە دەرچێت تا ئێمە ناڵێین لە ئەوەڵەوە کە وەزعی خراپە ئەمەی پێ بکەن بەڵام تەعهودێکی پێ پڕکردە بەڵێن نامەیە بڵێ من کە چاک بوومەوە ئەوە ژمارەی مۆبایلم ئەوە عینوانم ئامادەم کە بێم. پلازما بە لە پلانمانە هەیە ئەوانەی کە فەحسی دووەمی چاک بۆ وەرەگرن وەکو تەعاهودێک لێیان وەرگری ئەنجا فەحسەکەیان بگری. چونکە خەڵک ئەوە نازانێت خەڵک وا ئەزانێت کە لە خەستەخانە بی ئەتوانی تۆ خوێنەکەی لێ وەرگریت دوای نەخێر چەند ڕۆژ ئەبێت خوێنی لێ ئەوەی وەرگیرێت بەپێی دوای گایدلاینەکان چاکبوونەوەکەی؟ دوای ئاخیر پی سی ئاڕی نێگەتیڤی. چەند؟ دوای 14 ڕۆژ. 14 ڕۆژ دوو هەفتە. دوو هەفتە 14 ڕۆژ دوای چاکبوونەوەکەی ئەو کاتەش ئەبێ فەحسی بۆ بکرێتەوە ئایا دژەتەنی دروست دروست کردووە کردووە یان یا دروستی دروستی نەکردووە. نەکردووە چونکە بەشێک ئەوانەی کە بە سووکی ئەیگرن دژەتەن دروست ناکەن هەتا نەخۆشەکەی ئەو کەسەی کە لێی وەرەگری نیشانەی قورستری پێوە دەرکەوتووە چاکتر بێتەوە باشترە ئەو پلازمای کە لێی وەرگری. ئێمە هیوادارین وەکو دڵسۆزیتان بۆ هەموو شتەکانی تر لەمەشا ئێوە هەر با لە شت ئێوە دەست پێکات بە یارمەتی بەڕێز دکتۆر سەباح بەڕاستی ئەمە زۆر زۆر میمە ئێمە ناڵێن ڕزگارکەری هەموو نەخۆشەکانە بەڵام وەکو جەناب دەزانی زۆر لە لاینێکی treatment یعنی ئیسفادەی لەکەن زۆربەی نەخۆشە خراپەکان تۆزێ نیشانەکانیان کەم ئەکاتەوە. بالضبط لە ئێستاشا ئەم plasma electrophoresis ە کە ئەمڕۆ لە سلێمانی بۆ یەکەم جار تاقی کراوە سبەینێش بە شێوەیەکی بەربڵاو دەست پێ ئەکەین باشە ئەمەش ژمارەکە چەند جارەکە زیاکە بۆ نمونە ئەگەر لە ڕۆژێکا چوار کەس پلازمای بایە لە جاران بوو چوار کەس ئیسفادەی لێ ئەکرد باشە بەڵام لە ئێستای ئەگەر چوار کەس پلازما با دوانزە کەس ئیسفادەی لێ ئەکات ئەمەش ان شاء دڵخۆشکەرە. اللە دەستان خۆش بێت. کاک دیار تەلەفۆنی کرد ئەڵێ سێ چوار ڕۆژ قوڕگێشەی هەیە و پشتێشەی هەیە و پشتێشەکەشی لەوە چێت فعلا ینی کێشەی فەقەراتی هەبێ بەڵام دیسان هەمان شتە کاک دکتۆر بێهێزی هەبوو قوڕگێشە و ئەم شتانی هەبوو کۆرۆنا کۆرۆنا حساب ئەمە کۆرۆنایە فەحس بکە یا نەیکا لەبەر ئەوە باشتر وایە لە زۆربەی وڵاتەکانە ئەمە مادەم نیشانەی زۆر قورسی نییە لە ماڵەوە خۆی جیاکاتەوە عیلاجەکان وەرگرێ عیلاجەکان عیلاجە supportive ەکان وەرگرێ خۆی باش جیاکاتەوە بۆ دوو هەفتە پاشان دەست کاتەوە بە ژیانی خۆی چونکە بۆی ئەو load ە زۆرەش لە سەر موختەبەرەکان دروست نەکا کە باش بێتە هۆی درەنگی فەحسەکان. بازم خەریکە لە دەریشەوە موختەبەرەکان تر فەحس دەکەن. ئەوەی کە من ئاگادار بم دەست پێ کراوە باش بەس بە شێوەیەکی active نا بە زۆر هیوای ئەوەی باشە بێ ئەوەش زەخت زۆر لەسەر ئێوە کەم سەخت ئەکات. لەسەر خەستخانەکەی زەخت لەسەر موختەبەری مەرکەزی کەم ئەکاتەوە کە موختەبەری مەرکەزی کۆرۆنا مەبەستم باشە چونکە ئێستا ئەتوانین بڵێن ڕۆژانە 5000 فەحس زیاترەکە زۆر زۆر ئێتو ئەمەش تواناکەیان ڕاستە. لە دەست ئەیان چونکە هیلاکە بن ئەم ستافە چەند ستافێکی کەمن چەند ستافێکی ماندووناسن بەیانی لە سەعات هەشتێن هەتا دوانزە خەریکی ئیشن بەردەوام هەنێ جار دوو سێی شەویش نەتیجەکان ئەنووسنەوە ئەمە زەختێکی زۆرە جگە لەو لەو چ هەندێ هاوڵاتیش گلەی بکە بڵێ بۆ فاسەکەم درەنگ دەرەچێ تۆ ڕۆژانە توانای کردنی 500 فحص دەبێ ڕۆژی 5000 فحص بێتە سەر 5000 tube و sample بێتە سەر باڵانسەکە تۆش ڕاست ناتوانانی. ڕاست لەشیان ساغ بوو بەڕاستی ئیشێکی زۆر جوان و یعنی نازانین چیان پێ بڵێن مژدەخان ئەم ئەڵێ دوو ڕۆژە ڕشانە و سکچوونی هەیە بەڵام هیچ نیشانێکی تری هیچ نیشانێکی تری خواردنی دەرەوەشی خواردووە تەنها التیاباتێکی ئێمە بە تەسەمومی غذایی دان یانی تەسەمومی غذاییە تەنها نێڵێ وشک بێتەوە شلەمەنی زۆر زۆر بخوات و لەگەڵ یا ئەگەر زۆر زۆر پێویستی بین بۆ ORS بەکاربێنێت و هیچ تری ناوێت ئەمە کۆرۆنا نییە. بە هەموو بە مژدەخان و بە هەموو نەخۆشەکانیش تریش ئەڵێین بە هەموو هاوڵاتیانی خۆشەویست ئەڵێین خۆتان پارێزن ئەگەر هەچیەک نیشانەت هەیە هەروەکو کۆرۆنا وەریگرە تکایە با توش نەبن. بە هیوای لەش ساخی بۆ هەموو لایەک ئێمەش داوایان لێکەین خۆتان پارێزن یارمەتی ئێمەش بەین بۆی ئەوانەی نیشانەی قورسیان هەیە زیاتر بایەخ بە ئەوان بەین بۆی ڕزگاریان کەین و بە دڵخۆشی بگەڕێنەوە ناو عایلەکەیان. ئەگەر نازانم ئامارێ لا بێت بە هەموو سلێمانی چەند bed مان هەیە چەند شوێنی نەخۆشمان هەیە بە هەموو سەنتەرەکان؟ بە هەموو سەنتەرەکان ئەتوانین بڵێین نەخۆشخانەی شەهید دکتۆر ئاسۆ ئەگەر بە کامل قوتی بەکاربێنین 150 bed ە. باشە. نەخۆشخانەی شەهید دکتۆر هێمن زیاتر لە ئەویش لە 130 بۆ 140 bed ە. تۆ بڵێ مە 300. ئەمە 300. خەستخانەی سەرچناریش 50 bed ە. ئەمە 350. ئەمە 350 بۆ کۆرۆنا لە ئێستایا. هەرچەندە. ئەی ئاسا؟ ئاساش ئەوەش 60 bed ە. ئەمە تۆ بڵێ 400 بڵێ 450. ئێ هەر ئەمڕۆ تەقریبەن ڕۆژانی سە 200 تووشە بێ. بەس ئەمڕۆ و دوێنێ 400 مان ڕاگەیاند. لەو 250 بێتاقەتە و نیشانەی. لانی کەم سەروو حەفتاشی. ئێ چاو لێ. یانی کەواتە بە هەفتەیەکی شوێن نەمێڵ. بە هەفتەیە شوێن نامێنێ ئەگەر بەردەوامیش بین ڕۆژ بە ڕۆژ نەخۆشخانە زیاکەین سبەینێ نەخۆشخانەی تەعلیمی دوو سبەی ئیسعاف فەوری سێ سبەی تەواری کۆن پاشان چەند هەر بەش نەخۆشخانەی تریش ناکا. هەر بەش ناکا تۆ 200 200 ڕایگەیەنی لەبەرئەوە پارێزبەند بن یارمەتیمان بن بۆیە هەموومان بە سەلامەت دەرچین. دکتۆر گیان یانی بەڕاستی هەندێک کەس یانی ئەم نەخۆشی کۆرۆنا منەوە شەو بە دکتۆر سەباحیشم وت بڵێ کۆرۆنا نییە کەرەنتینە مەکە و قەدەغی هاتوچۆ مەکە زۆر خۆشەویستی کە ئەڵێ کۆرۆنا هەیە و قەدەغی هاتوچۆین کە هەزار قسە و پێ ئەڵێن وازانێ ئێمە دژی کاسبکارانین دژی فەقیر و هەژارین بەڵام خۆتە زانیت لەم ماوە کەما چەند کەس گیانی لەدەستداوە لە شاری سلێمانی ژمارەیەکی زۆر زۆر کە کەس لە بەڕاستی برسا مرد ئەو ئەگەر ژمارەیە لە برسا مردن هیچ لە برسا نەئەمرد هیچ بەو شێوە ئەو عەزابەشیان نەئەبینی بەو شێوە ئەو خۆشە ئەو عایلانە چونکە بەڕاستی کە کەسێکت نەخۆش ئەبێ هەموو عایلەکەت نەخۆش ئەبێ کە کەسێکە ئەبینی کە بۆ ئۆکسجین هاوارەکات تۆ تۆش ئەژنۆ تەشکێ لەگەڵی هەموو بەداخەوە عایلەکەش نەخۆش ئەبن. هەموو کەسێ ئەوانە نازانێ بەداخەوە هەست بە ئەوەی کە معاناتی ئەو نەیبینی کەسانە بێت ئەوەی ناکا. کە نەیبینی بێ لەناو دۆخەکە نەبێ نازانێ کە کەسێ عایلەیەک لە دەرەوەی خەستەخانە چونکە زۆربەی ئەو نەخۆشانەی ئێمە مرافقیشیان نییە چونکە ناشبێ مرافقیان هەبێ کابرا positive ە تۆ کەسێکی لەگەڵدا نی ترسی هەیە. تۆ لە لە ژوورەوە چەند عایلە لە دەرەوە چاوەڕێکە ئەمە خۆی بەرکەوتنیش زیاکا لەگەڵ ئەوەشا ئەم خەم و خەم و خەفەتەش ئایا ئێستا ئەگەر تۆ ئەو نەخۆشە هیلاکەش بێنیت و جێگەش نەبێ ئەمە یانی چی ئەگەر لۆکداونەکە بەردەوام بوایە و پارێزیەکە بەردەوام بوایە ئەکید وا نا. بە بە دڵنیاییەوە نەئەگەشتین بەم ڕۆژە ئەمەش ئەگەر بەو شێوەی ئێستا بەردەوام بێت و پارێزبەندی نەبێت و خەڵک خۆی ڕانەگیرێ خراپ و خراپ و خراپتریش ئەبێت. بەداخەوە. بەداخەوە. دکتۆریشیان لەشە ساغ بێت بەڕاستی نەک ئێمە هاوڵاتیانیش ئیستا جەنابت و دکتۆر هادی و دکتۆر سەباح و هەموو ئەو پزیشک و کارمەندانی کە لەم سێکتەرە بەڕاستی کار ئەزانین چەند ماندوون هیوادارین بە بەردەوام بن و ئیشاڵە هەمووشتان جا دوور بن لەم ڤایرۆسە بەڕاستی لەم کاتە خوا نەخواستە ئێوەش توش بن یعنی ئیشەکەمان ئەوەسێ یاڕەبی لەش ساغ بێ سوپاس دەکەین بۆ لەشی ئێوەش ساغ بێ و بە هیوای لەش ساغی هەموو لایەک. دەست و چاوە خۆش بێت. بینەرانی خۆشەویست بەرنامەی ئەمشەویشمان وا کۆتاییەت هیوادارین ئەم بەرنامانە باوەڕتان بێت ئێمە هیچ هەدەفێکمان نییە هیچ شتێکمان ناوێت لەوێ تەنها ئەوەیە ئەمانێ ژمارەکی توشبوەکان کەم کەینەوە ئاگاتان لە قسەکانی کاک تۆرە ئەو شەوە دکتۆر سەباح بە ڕاشکاوانە هەموو شتەکانی باس کرد بەڕاستی پێویستمان بە هاوکاری ئێوەیە یعنی ئەبێ ئاگاتان لە خۆتان بێ خۆتان پارێزین ئێمە وی بینین ئەوەی کە ئیستا ئەبینین بەڵێ بازار و هەموو شوێنەکان چۆڵە چونکە خەڵک زۆر خۆی ئەپارێزێ بەڵام بەداخەوە ژمارەیەکی زۆریش هێشتا هەر گاڵتەیان لێ نە ماسک و نە دەستکێش و هیچ پارێزبەندیەک ناکەن تکاتان لێکەن وەکو ئەو نوکتەی لە سەرەتای بەرنامەکە باسم کرد ئێوە ئەم جارە بە قسەی کەس و حکومەت و هیچ کەسێ مەکەن خۆتان خۆتان خۆش بێت و خۆتان پارێزن داوا لە حکومەتیشەکەین هەموو بەرنامێک کار گەشتە پاڕانەوە تکاتان لێکەی وەرنە سەر خەت یعنی موچەی وەزارەتی تەندروستی وەزارەتی ناخۆ بن هەندێک کەسێ پێی ناخۆش بێ بەڕاستی لە هەر شارێکی تر و لە هەر شوێنێکی تری دنیا بۆ ئیستا ئەوەنی شاری سلێمانی وەزی خراپە ئەبوایەت یەعنی کەرەنتینە و قەدەغەی هاتوچۆ ڕابگەیەنرایە، بەرپرسانی سلێمانی بە ئێوە ئەڵێن تکایە وەرنە سەر خەت ئەم مەوزوعە هەر چۆنێ بێت هاوکاریە بێ بۆ ئەو کەسانی کە ئەم شتە ئەتوانن تەتبیق کەن لە برایانی هێزەکانی ناوخۆ لە ئاسایش بەڕاستی لەم کاتە پێویستە شاری سلێمانی چەند ڕۆژێک قەدەغەی هاتوچۆی تیا بکرێت ژمارەکان زۆر بە ترسناکی زیا ئەکات ئێمە هەستی پێکەین وەکو پزیشک یعنی وامان لێ هاتووە تاقەتی هیچ شتێکی ژیانمان نەماوە ئەزانین چ مەئساتێ ڕوو ئەکاتە ئەم شارە بۆیە تکاتان لێ ئەکەین حکومەت ئەگەر تۆ نایکەی بەرپرسانی شاری سلێمانی هەموو کاتمان ئەزانین سلێمانی بەڕاستی چەند شتێکی زۆر ناخۆشی سیاسی و ئەمانی تایە بۆیە ئێوە وەرنە سەر خەت ئاگاتان لە خۆشەویستانتان بێ ڕۆژانە ئەبینن ئەمڕۆ بەداخەوە هونەرمەند عەتا چاوشین گیانی لەدەستدا چەنەها کەسی تری خۆشەویست مرۆڤ لای ئێمە هەمووان یەکسانن بۆیە با کەسی خۆشەویستی خۆمان گیانیان لە دەست نەیەن و لە دەستمان نەچن. هیوادارین لە کۆتایی ئەم بەرنامەیە سوودی هەبووبێ بۆتان، گوێمان لێ بگرن. ئێمە بەردەوام ئەبین هەتا ئەو کاتەی لە توانامان بێ بەردەوام ئەبین لە خزمەتکردنی ئێوە. هەتا بەرنامەیەکی تر و بە دیداری ئێوەی ئازیز و خۆشەویست شاد ئەبینەوە. هیوادارین هەمووتان پارێزراو بن لە کۆرۆنا، تەندروست بو لەشساغ بن، شەوتان شاد، خواتان لەگەڵ.